نییە بەس لۆ پارەم لۆ دەینێرم. وا وەڵا ئەوەندەی باشترین بەس برایەکەم برایەکەم تەکسش تەکسەکم لۆ کڕیە وا لە خۆم بە نیوە ئیشێ دەکەی. ئەمن تەکوین بووم خانی سەیارە مەزرەعە. ئەمنیش هەم ئەمن بەس مەزرەعەکەم لە خوستانە ئیم مەزرەعەکەش دەبی نەعمەتەکی خوا لە خوای بە زیادی. ها خۆت خوار و خێچکە. خێرمان پێ بکەن فەقیرین لە ڕای ئەو خودایەی. چاوم نابینی سەقەت و پەقەتم. جەڵتە لێیدامە تووشی سوکەری بوومە. ئای بابا پارەمان بدەنێ. پارە. خێرتان دەگاتێ. حەمە ماڵتە لێیدامە. حەمە ماڵتە شتێ ها؟ قۆڵۆنم هەیە. قۆڵۆن؟ قۆڵۆن. سمولونا لەو برادەرە. فەقیرین. خوا خێرتان بنووسی. خوا خێرتان بنووسی یا ڕەبی. خوا خێر بنووسی یا ڕەبی. خوا خێر بنووسی یا ڕەبی. ڕەبی خوا عەمر درێژ کا. ئەوە سەر و 500 پار. خوا خێرتان بنووسی یا ڕەبی. فەقیرین. چی کاکە؟ سڵام. بابا مدرم لۆ لۆ شی ناکەن. ها ئیش بکەن. لۆ شی ناکەن. ها؟ 50 ساڵ ئیش باکن ماندی بوون. چ ماندی بوون؟ ماندی بوون. ها؟ ئیش نییە ئیش نییە کاکە. چ لۆ چ؟ خێر دەگاتە ئیش نییە. ئێ کاکە. کاکە وەلە ڕای خوایە. خوا خێر بنووسی. یا ڕەبی خوا خێر بنووسی یا ڕەبی. کاسیکمان گەلە باش بوو. حەیاتە کاکە. پیاوەی حتا ئێوارە بلۆچ دەچێستەوە بە 25 هەزار. بەس وەڵای حەسوودیم پێ ئی تو زیاترە. لۆ حەسوود دەکەی ئەمە قەدیمترم. ئەتو قەدیمترێ؟ ئەمە یەکەمین دەرۆزەکەر بووم لە وڵاتێ. وەڵای وەبزانم جێ خۆم بگوازمەوە باشترە. نا نا مەگوازەوە باشترە. فەقیری خێرمان پێ بکەن ڕای ئەو خودایەی. ڕای ئەو خودایەی. ئەو مامۆستای سۆ پارەی باش. وەی پێ خوایە فەقیری کرێچینە. بەس تەزمار وەڵاتی. صاحب بزاری. باشە باشە. مامۆستا بە قوربانت باشە باشە. تەماشاش چ کردم چاوم کەم زانێت جەڵتە چی لێ کردم مامۆستا. باشە باشە. ئەی خوا خێر یا ڕەبی. خوا خێر. مامۆستا مەمنونین. باشە باشە. چاو مامۆستا. مامۆستا. مەمنونتین مامۆستا. مەمنون. کاکە هەستا ئەوڕۆ بەسە. تەواو. بەسە زیاتریش ناکەم ئەمە. وەڵای زەید چێ جێی خۆمان بگۆڕین. دەرێن ئەو لای باشە ئەو لای. چی هات؟ ئەو لای ئەو لای باشە. ئەمە چی زۆر دێ. حەیاتی خۆم ئێرە بەجێ ناهێڵم. وەڵا باش شتەکت پێ بێ. ها. دوو وەرەقەت کەشم وەرگرتیە. هەستە با بڕۆ. ئەڵا. دەست دیار نییە بڕۆ بڕۆ. ئەدی نەبووە کەوەنتەری بکڕا کچێ بە 80 وەرەقەش بی بکڕە کەوەنتەری. یعنی لەبە دوو وەرەقەی معامەلە لەگە عالەمێ دەکەی لە خۆمە دەرۆزەکەر نینە. یەک کۆمەڵ پارەمان هەیە لە مالێ بە 80 وەرەقەی کەوەنتەری بکڕا عینادی دەکا. خۆ چێ باسی 50 دۆلار 40 دۆلار لە بە من نەکەی. تۆ پارێ بە پارێ دەکەمە من. دەزانیت چ پارەکم هەیە؟ دەزانیت چ کەسابەتە چی دەکەمە من؟ دەبڕۆ لێ بکڕە باشتا وەرەقەی. وەڵا ڕەزیلەوە. لە چزانە؟ ئەی ڕۆژێ بەس بای دەفتەرە چێمە شام لە مارێ دانا. چت کڕی؟ ها؟ وەڵا کەوەنتەرم کڕی، کورە قەنەفەم کڕی، کورە هەر بابێ تۆ تەلەڤزیۆنم کڕی، یعنی هیچ نما لە مارە چی کاملم دانا بە یەک دەفتەری. سەلاجە نوێیەکانم کڕی بە 12 وەرەقەی. چیان؟ ئەو ئەم گەورەکان. 12 وەرەقە؟ برم بە 18 وەرەقەم کڕی. بەڕاستی؟ ئەدی کوت لۆ ڕەزیلی. خۆی بە زیادی چێرە دری سافە. ئارە وەڵا. دەدەن پارێ دەدەن. خێرە و مەندن. خێرە مە هەر ئەوها بکەیت تەواو. کەسیان بۆ مەدە بڕوا بکە. باوەڕ دەکەی یان نا؟ ئەدی کو باوەڕ ناکەم. ها؟ ئەدی کو باوەڕ ناکەم. یەک پیکە بەس پرتەقاڵ و مۆسم لە مالێ کڕیە. خوا بەڕاستی. یەک مەیمونم هەیە لە مالێ ئەمە. مەیمون لەوانە. ئێ مەیمون لۆ چییە؟ ئەوە دەکەی سندوقە مۆز دەچی دەنا قسەکەت پێ برێم ئەی ڕۆژێ فەرقە پرنگێکم لۆ مارێ کڕیە. بەڕاستە تو. ئا بەس لە بۆ ئەوە براژ کچکۆکەم هەیە هەر کەوی پێ دێ. بەڕاستە تو. بە 50 دۆلاری لۆم هاتیە. خودا من جۆتە کۆترەکم کڕی بە سێ دەفتەر و نیوی. بەڕاستی. ئاهۆ دەنا با پێت برێم جۆتە بربلە چمە ئەی ڕۆژێ کڕی بە 6000. تەلەفۆن کەم زام. دێڵە تەلەفۆن کە دەی. ئەلۆ کاکە تو تەکسیتم لۆ کڕی بە پیاوەتی نەمگۆ ئێوارە ئێوارە پارەم لۆ بینەوە ها لۆ نانیەوە پارەی 50,000 کورە 50,000 پارەیە کورە من بەس دانیشتیمەدا عەینەن دەلێ مەلیکم 100,000م هەیە. دەبڕۆ بە خێرچی دەی ئێوارە پارەم لۆ ئەوە تەکسیەکەم بوو. تەکسیەکەت بوو؟ ئێسترێ. دەلێ ئیشکەمە تەکسی زۆرە. ئێ لە خوای بەزیادی هەیە ها لە خوای ئێستا برایەکەم خەنی بووە. وەڵا. ئارە وەڵا ڕۆژێ ئێستا دەرێ بوویتە 100,000. ڕاستە؟ 50 لەم 50 لەوی هیچی لێ بکە. ئەدی ئەتوو لۆریەکت نەبوو لۆری؟ کاکە لۆریەکە با پێ درێم ئەوە ئەو خزمەمان دامەوێ تووشی حادیسە بوو. بەڕاست؟ ئا لەبە سورعەت هەر سورعەت کورە بابە گوتم سورعەت ماشۆ. ئەدی زانە ئەو سورعەتێ سەری 1000 کەسی دەفەتارە دێ. ئەو عالەمە لۆ سەری ئەداژوە؟ بەس قەینە پارەی دەلۆری کە هاتەوە. نا. ئا خەمن نەوی. سەری خۆمە سەرچاوم. سەلام سەرچاوم بەخێر بێ سەرچاوم. زانست بکە چیە بکە برای خۆت؟ بە قسەی بکە. اقتصادی بکە. اقتصادم. ها یعنی وەچی مەکە ئەمن یەک پیکە بە پرتەقاڵ و مۆزی دەبم مالێ ئەتوو نیو پیکەبی بەوە. نا نا نی پیکە کورم بە لۆری دەبەمەوە. یەک لۆری. ماری هەوا لل هەوا بە خۆی دێتن مەش دەڕژێنە بەکەی. کورە من ئەوێ ڕۆژێ بەس دەبۆ جۆتە بلبلەکەی نییە یەک لۆری کەرەوزم بردەوە. خوا بەڕاستی. ئێ وەڵی باشە. ئای بابا هیلاک بوو. باشە و کابرای و عینوانەی دایتە من دەبی لە چێن دەرێبی ها وەڵی بگەڕێمەوە لەو دوو کەسەی بپرسم دەبی ئەوان پێ نەزانن بەخوای دەچم لەوان دەپرسم بەر چێوان پێ دەزانن ئێ من مردم جێ نەما هەولێ نەمانەکەم کاکە لە دوو یەخر باشە و عینوانە چێن دەرەیە نازانم با بچم لەو دوو کەسەی پرسم لەوانەیە ئەوان شارەزان ئەرێ تخوا دەگەوە ئەو موبایلە فرە نەدێ دەفرێ دەو چییە واز لێ بێنە. کورە 200 ناوی تێدایە. کورە بابە تو لە خوای بەزاری وەزعت باشە ڕۆژانە یەک کۆمەر پارە ئیش دەکەی دەفرێ نەدێ بەچی باش بکڕە باش ما خاوەن مۆبایلەکەی بە حەق وەرەقەیاتێ بزانم ئەی ناکڕم. سلام علیکم. سەرچاو خوا بکە. خوا بداتێ برام. خوا بدە کاک. خۆزا ستر. کاکە دەرێم سلام علیکم. کاکە خوا بداتێ. ئەوە لە بە دەرۆژەکەی نازانم لە چێندێ ڕاوەستێ. دێتە ناو چاوتانەوە چییە؟ بڵێ ئەوەندە سوێدە بڕۆ ئیشێکی بکە. کاکە بڕۆ ئیشێکی بکە بڕۆ. گوت بە چەندێ مۆبایل؟ بەخوا زانی چ ئەو 12 وەرەقەکان باش ناوە زۆر من کورە کاک خۆمان من پرسیارەکەمە بووە من دەرۆزەکەر نیمە. کورە بابە نییە نا خوا بدە. ئەوەندە زۆر بووینە نازانم چیان چیانە. کاکە خوا بدات چا پۆشتەشە پۆشتە. خوا بداتێ برام بڕۆ ئیشێکی بکە چاوەکەم. مەڵێ ئەوەندە ئەستوورە برام. ئەرێ گوت گوت بە چەندێ مۆبایلەکە؟ 12 13 وەرەقەک. کاکە خوا بدە وەڕوازە من ئەی هاوار. ئەرێ ڕاوەستە لە پاش شواز فەرموو کاکە. واللهی ئەمن پرسیارێکم هەبوو. کورە بابە پرسیارێک دەزانم مۆزوع هەزارێک دەبڕۆ دەبڕۆ خوا بدە تا دەبڕۆ. بابا من دەرۆزەکەر نیمە کاک خۆ. کورە بابە مەرە دەرۆزەکە برە سوال کە. ئەتو ڕاوە ڕا پرسیارەکەم هەبوو بەس پرسیارەکەم گۆڕی. وابزانم پرسیارەکە چییە؟ فەرموو خێر بێ. فەرموو فەرموو چییە؟ ئەمن پێ دەچی ئەنگۆم لە جێیەکی دیتبی. لە دایرێ بزانم مۆزەفیم بزانە چییە؟ نا ئەدی نا نا لە دایرە و مایرە نەتان دیتە لە جێیەکی ئەنگۆم دیتە ڕاوەستە ڕاوە بابێتەوە خەیاڵم ڕاوەستە. لە چایخانەی ئەمە دیتیە. چایخانە چایخانە. ئەوە لە دۆمینە یەکەمە ئەمیش لە ئۆکێ یەکەمم. نا. لە سینەمەی. لە خارج لە ئەوروپای. نا. لە یۆنان. نا. لە تورکیای. نا. قەدیم جیران نەبووینە؟ نا نا نا. زۆر عەتکێوە. وەرناگرمەوە. دە پێ بزانم. کاکە فەرموو چ دەوێ هەوار وەختی مەکوژە. ڕای ئەو خودایە. مامۆستا سۆ پارەی باش. وەی پێ خوایە. فەقیرێ کرێچینە. بەستە زمان وەڵڵاهی. ساحب بزاری. باشە باشە. مامۆستا بە قوربانت باشە باشە. تەماشاش چ کردم چاوم کەم زانم جەڵتە چی لێ کردم مامۆستا. باشە باشە. ئەی خوا یا ڕەبی. مامۆستا مەمنونین. باشە باشە. چاو مامۆستا. یا الله هات. هاتەوە بیرێ. الله خێر. چییە؟ ئەنگۆ ئێ؟ بە من دەرێن خوا بدە. ئەدی بە چێ برێ؟ چێ برێ کاکە؟ یان ئەمن بەنگۆ برێم خوا بدە. ئەکە شەف. لە چێ مە دیتە کاکە؟ کورە ئەمن بە خۆم نییە لەوانەیە هەتا هەنووکە لەوانەیە 10,000 15,000 هەزار هەزاری ئەوها ئەمن خێرم کردبی بەنگۆ. کورە ئەمە نینە دابزان چێ بەمە دەچی کاک خۆ. بابا هەموو دنیای هەندە کەسێ پێک دەچی احتیاجیە. بزانە بزانە چەند اطلع من شبه 40. بزانە چەند پۆشتەرە پۆشتە. چی بە چای وێ؟ چی دەوێ وا؟ چییە؟ یعنی ئەنگۆ ئێ؟ دوو دەرۆزەکەرەکە نینە ئەو لە بن دیواری دادەنیشتن هەر دەهاتمە دەرێت چاو بەنگۆ دەکەن. دەرم مامە فکرشی تەواو بکەوە بزانە تەئکیدی. کورە ڕاوەستە. هەوا بالضبط هەوا. بالضبط دیتەوە هەوی نامە کاکە. ئەوها. ئەرێ والله هەوی. باشە ئەنگۆ شەرمتان بەخۆ نییە. لێرە هاتینە فێر بووینە. ئێ باشە فێر بووینە قەیناکار شەرمتان بەخۆ بێ عەیبە. ئەمە شەرم لە چ شەرمێک بوو؟ کورە شەرمت بەخۆ نییە. بە عالەم پارەمان نەداتێ بە زۆر لە جباری عالەمان دەری نایە. کورە ئەنگۆ خۆتان گۆجە دەکەن ڕۆژە خۆتان شەلە دەکەن ڕۆژە یعنی حەیای حەیای کەم ئەندامانیشتان بردیە. چ بکەین؟ عەیب ناکەن شەرمێ ناکەن کورە شەرمتان بەخۆ بی کاسبی نانێکی حەڵال بدەنە منداڵتان. کورە شەرمتان بەخۆ بی ئەنگۆ ئەوی شەهرە قۆڕانە دەکەن ها یە خۆی وەها لێ دەکا یە خۆی وەها لێ دەکا ڕۆژێک چاوتان کۆرەیە ڕۆژێک دەستتان گۆجەیە ڕۆژێک لاقتان شەلەیە کورە عەیبە لە بۆتان شەرمتان بەخۆ بی. پەردەی گوێم تەقی، پەردەی گوێم تەقی، سەبر هاوار. کورە لەوەی زیاتر پەردەی گوێتان بتەقی، هەی ڕەبی نازان چتان لێ بێتن ئەرێ وەڵا. کورە وەڵڵاهی ئامین. وەڵڵاهی نییە ئەگەر حکومەت پێتان بزانیتن وەڵڵە ئێستا دەست دەگەڕێ دەسوڕێتەوە دەسوڕێتەوە ئەوها ئیوە چین بۆ دەگریت. ئەی قوربان بەسەری. ئەرێ بەو خودایەی ئەوجە نییە هەتا لۆ خۆتان نییە زۆر بە ئاساندی پێشم بکەون با هەتا خەبەری حکومەتم نەدایە. ئەی قوڕبان بەسەری. دایە بمگەیە دایە. باشە باش ئەتوو پێم برێ مندارت چ دەکان چ ناکان. کورە لە باشترین مەکتەبی دەخینن بە ئامانەی دێو دەچن. بەراستیتە؟ جوانترین قاد و ڕیباتی لەبەر دەکەن. وەڵا. ئا ئا. ئەدی ئەتوو؟ وەڵا من خانیەکی 300 مەتریم هەیە. ئێ؟ ئا تەکسێکی کوردستانیم هەیە برایەکەم بە نیوەی ئیش لەگەرم دەگەر پێکەوە. ئەدی ئەتوو؟ لۆری، تەکسی، سەیارە، مەزرەعە، مزبەح. دەبڕۆم دەبڕۆم با بڕۆین ئەوجە بزانین مەزبەح و تەکسی و لۆری و سەیارە هەی بە قوربانی ئەو مندارانە بدن کە ئەو نانە حەرامەیان دەرخوارد دەدەن. بڕۆ دەی.